بەداخەوە لە هەموو شوێنێک کەسانی نەفس نزم هەیە کە قەدر و ڕێزی پیاوە گەورە و پیاوە چاکەکان نازان یان قەدر و ڕێزی کەسایەتیە کەسایەتی نازان وەکو خۆی ڕێزی لێ ناگرن هەتا تەنانەت لە حرەمی ماڵی خوایشدا ئەلم ماوەیە گەشتێکی عمرەی ماڵی خوامان کرد چوینە ئەوێ پیاوێکم لەگەڵا بوو پیاوێکی چاک و دیندار سەرسیمایەکی جوانیشی هەبوو کڵاوێکی سپی لەسەرا بوو منیش ئیتر بە جلوبەرگێک کە جلوبەرگی مەلایەتی بوو لەوێ ڕۆیشتین بۆ حرەم ئەم پیاوە بەڕێزە خەسووی با بڵین لەسەر عەرەبانە بوو کە نوێژیان کردبوو عەرەبانەکەی نەمابوو دوای کە نوێژی تەواو کرد هاتبوو عەرەبانەکەی نەمابوو لەوێ عادەت وایە زۆر جار ئەو شتانە هەمووی جێگاکەی ئەگۆڕن و لە بەردەسا نامێنێت ئەوەی کە پێت هەتا تەنانەت ئینسان حاشا لە ڕووی جەنابتان پێڵاو و نعلەکانیشی لەوێ تا نوێژەکە نامێنێت چونکە گۆڕانکاری زوو بەسەر شوێنەکان دێ پاک و خاوێنی ئەکەن لە دوای نوێژ ئەم ئافرەتەیشە عەرەبانەکەی نەمابوو ئەم پیاوە بەڕێزە کە لەگەڵ منا بوو وتی مامۆسا خەسم حاڵی زۆر خراپە و بەبێ عەرەبانە ناتوانێت جموجۆڵ بکە با بچین ئەڵێن شوێنێک هەیە وەقفە تایبەتە عەرەبانە لەوێ هەیە بۆ ئەوەی بیدەن بە کەسانێک کە پێویستیان پێیەتی ئێمەش چوین بۆ ئەوێ لەوێ داوامان کردمان حاڵ و با بڵین هینەکەمان وایە بە حاڵ و گوزەران کە لەوێ داوامان کردمان پێویستمان بە عەرەبانەیەک هەیە وتیان عەرەبانە نییە منیش لە بینی دەرگاکان و با بڵێنەوە قاعم ئەبینی پڕی لە عەرەبانە بوو بەڵام کورد ئەڵێ نازانم باوەڕ بە کلکی کەڵەشێرەکە بکەم یان باوەڕ بە سوێنی کابرا بکەم کابرا کە کەڵەشێرەکەی دزی بوو منیش باوەڕم بە چاوی خۆم نەئەکرد وتم لە مێشکی خۆمەوە وا دامناوتم ڕەنگە عەرەبانەی با بڵێن خراپ و شکا و کۆنی تیابێت بۆیە ئەڵێن نییە زۆر هەوڵماندا کاک حاجی ئەوەی کە لەگەڵ ما بوو دووبارە گەڕایەوە وتی کاکە بە پۆلیسەکەی وتی کاکە زۆر زەرورین پێویستمان بە عەرەبانەیە وتی کاکەم ئەڵێ من بە پیاو نازانی من پێت ئەڵێم پیاو قسەت لەگەڵ ئەکا من ئەڵێم عەرەبانە نییە ئەگەر هەبێ من بۆچیمە لێرە بۆچی گیرێدم بە هەر حاڵ خستمانی ڕێ خستمانی ڕێ ئێمەش ئاوی زەمزەم لە تەنیشتمانا بوو دانرا بوتم کاک حاجی با گڵاسی ئاو زەمزەم بخۆین کە چوین ئاو زەمزەم بخۆین هەر دوور نەکەوتینەوە کاک حاجی تەلەفۆنێکی بۆ هات تەلەفۆنێکی بۆ هات منداڵەکانی تەلەفۆنیان بۆ کرد وتیان باوە چیت کرد کاک حاجیش وتی واللهی هیچم نەکردو ئەڵێن عەرەبانە نییە و ئێوە بێن بەڵکو بە ئێوەی بدەن وەڵام منداڵەکانی هاتن لە پێش چاومان بەس ئەوان ئێمەیان نەئەبینی منداڵەکانی کاک حاجی هاتن لە پێش چاومان چووە چوونە ژوور و هەروە بێ هیچ و بێ یەک دقەی نەبرد عەرەبانیان دا پێیان و هاتنە ڕێوە جا ئەڵێن ئەڵێن با بڵێن لە کۆمەڵگەی ئێمەدا یان کۆمەڵگەکەی کۆمەڵگەی ئیسلامی ئەڵێن ڕێز لە ئافرەت ناگرن ئاه تەماشاکە بزان چۆن ئافرەت چ ڕێز و حرمەتێکی.